ئەگەر مەسیجێک بێ ئێمە لە ڕێگەی وزی داراییەوە تێگەیشتوین کە کورد ڕازە بم پشکە چونکە ناکرێ پارتی وێککێتی بۆ پۆست و بۆ ئامتیازات شەر لەسەرەوە بکەن کە نوێنەرەکانیان لە پەرلەمانەوەلا حکوومتی ئەتیتحادیا بێ بەڵام بۆ حوقوق و ئامتیازاتی خەڵک بۆ مافی خەڵک بەه شێوەیە تەدەخل نەکەن بی فێرن با قەدەر و بی فێرن بە پەرلەمانێکەوە. ئەندامەکانی پەلەمانون بە تایبەتی کوردەکانن توانای ئەویان نییە هیچ گۆڕانکارێک بکەن و توانای زیادکردنی یەک دیناری نییە بۆ هەرێمی کوردستان.